بینرانی خوشویز بخیر بینو بو برنامه که دیکی راویش لراویشی امجارش دا هر بردوام دبین لگل برز دکتر مەریوان وریا قانه ماموستای فاکولتی زانسته مروویکان لزانکوی امستردام لولاتی هولندا برز وریا قانه پیم خوش بو که لەم بەرنامەیەدا وەکو پێشتر کە قسەمان کردبوو لەسەر یەکێک لە کتێبەکاندت بەڕێزت لە ماوەی بڵێ 19 ساڵی ڕابردوورە لە ساڵی 2000 تا کوێستان نزیکەی 15 کتێب بۆزان 15 کتێب نووسیوە لە بواری زیاتر کۆمەڵناسی و مەسائلی تاریخ و هەروەها ئەوەی کە زانستە ئینسانیەکان بە گشتی کتێبێکت بەڕێزت لە ساڵی 2018 بڵاو کردەوە بە نێوی دین و ئەلمانیەت پێم خۆش بوو لە سەرەتای باسەکەمان ڕالەوە ڕادەست پێ بکەین کە پێویستی نووسینی شوێنەوارێکی واکارێکی ئاوا لە چۆوە سەرچاوە دەگرێت؟ لە ڕاستیدا پێویستی سەرەکی نووسینی ئەم کتێبە پەیوەستە بە دۆخی کوردستان خۆیەوە بە پلەی یەکەم کە تێیدا کۆمەڵێک موناقەشات و گفتوگۆی فکری و ئایدۆلۆجی و فەرەنجی هەیە لەسەر مەسەلەی دین و لەسەر مەسەلەی ئەلمانیەت و لەسەر پەیوەندی نێوان دین و دنیای مۆدێرن لەسەر پێگەی دین لە کۆمەڵگای تازەدا و لەسەر ڕۆڵی دین لە ناو ژیانی گشتیدا من پێم وابوو بەشێکی زۆری ئەو گفتوگۆیانە و بەشێکی زۆری ئەو موناقەشاتانی لە کوردستانە هەیە هینێکی نیە بە ژێرخانێکی تیوری و ژێرخانێکی فکری و میتۆدی نیە زۆربەی زۆری قسەکردنەکان قسەکردنی هەڕەمەشیە و دووبارەکردنەوەی کۆمەڵێک کلیشەیە و بێئاگابوونێکی سەیرە لە بەشێکی هێجگار زۆری ئەو ئەدەبیاتە فکریە بە تایبەتی لە ئاستی کۆمەڵناسی دین و لە ئاستی ئەنتروپۆلۆجیای دینە لە 50-60 ساڵی ڕابردوودا نووسراوە بێئاگایەکی سەیر ناوەندی ڕۆشنبیری ئێمەدا و ئەمە خاڵێک ینی خاڵێکیان پەیوەندی بەو موناقەشاتانەوە هەیە کە لە ناو کوردستان خۆیا هەیە خاڵی دووەمیان پەیوەندی لە ڕاستیدا بە سەرجەمی ناوچەکەەوە هەیە ینی خۆڕڵاتی ناوەڕاست تێیدا قسەکردن لەسەر ئەلمانیەت و پەیوەندی نێوان دین و ئەلمانیەت ئەگەر نەڵێم بابەتی ژمارە یەک و ژمارە هەرە سەرەکی ناو فکری سیاسی و فکری ڕۆشنبیری یەکێکە لە بابەتە هەرەهەرە گرنگەکانیان و پێشم وایە لەوێژدا ینی مەسەلەن لە ناو ڕۆشنبیری عەرەبیدا زۆر شارەزای ڕۆشنبیری فارسی نی بەڵام بۆچوونی من لە ناو بەشێکی لانی کەمەوە ئەوەی کە من بە ئینگلیزی بینم و لەسەر ئێران و لە ناو ئێرانە ئەنووسرێت ئەوانیش بەشێکی زۆریان باز بەسەر ئەم دەستکەوتە میتۆدی و ئەم ڕوانینە تیوریە تازانە بازی بەسەر ئادەن کە ئەمڕۆ لە دنیادا هەیە بۆ قسەکردن لەسەر پەیوەندی نێوان دین و کۆمەڵگە ینی بە کورتیەکەی دیدێک بۆ ئەلمانیەت هەیە و دیدێک بۆ پێگەی دین لە کۆمەڵگاکانی ئەمڕۆگەدا هەیە لە ناوچەکەدا کە پێم وایە هەردووکیان هەردوو دیدەکە لەسەر کۆمەڵێک کلیشە و لەسەر کۆمەڵێک تێزی سەدەی 19 وەستاون و بە دەگمەن نەبێت ڕۆشنبیرێک نادۆزینەوە بە دەگمەن نەبێت بزوتنەوەیەکی سیاسی بزوتنەوەیەکی فەرهەنگی نابینین کە هەنگاوێکی نابێت و هاتبێتە ناو بەشێک لەو ئەدەبیاتە گرنگانی لە 50 ساڵی ڕابردوودا نووسراوە و ئەم کتێبی من هەوڵدانێکە بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییە زۆر باشە وەکو باستان کرد دیارە ئەو چەمکە لە بواری فەلسەفە و لە بواری کۆمەڵناسی ڕادەیە دەگەینەوە کە کۆمەڵناسی دیسیپلینەکەی کەنجی پێکاتوو ئەوانە خۆب لە سەدەی 19 هەتاکو ئێستا تەرابوو لە بواری فکری و ئەوانە لە ئاستی ئاکادمی بووە تەنانەت بۆ شیکردنەوەی کۆمەڵگەی جۆر بەجۆر بەڵام پێم خۆش بوو ئەو تەعریفە یعنی ئەو ناساندنەی کە جەنابت لە ئەلمانیەتی دەکەی لە بڵێن لایسیتی یا لایسیزمی دەکەی بە چ شێوەیەکە دواتر دەگەینە سەر ئەوە کە یەک بە یەک پێدابێن لە سەدەی 19 ڕاکێشدا باش ئەزانی خۆی بۆ ئەوەی لە ئەلمانیەت تێبگەین لە ڕاستیدا پێویستە دوو شت لە یەکتری جیا بکەینەوە یەکەمیان ئەلمانیەتە وەکو ئایدۆلۆجیا ئەوەی کە بە ئینگلیزی پێوترێ سێکولاریزم کۆتایی بە ئیزمیەت وەکو چۆن سۆسیالیزم ناشنالیزم لیبرالیزم هەموویان کۆتاییان بە ئیزمیەت یعنی ئایدۆلۆجیایە بەڵام شتێکی تری شەیە لە ئەلمانیەتا ناوی سێکولاریزیشنە بە ئینگلیزیەکە یعنی پرۆسەی بە ئەلمانی بوونی دنیا ئەم دوانە دوو شتی جیاوازن پەیوەندیان بە یەکەوە بەڵام دوو شتی جیاوازن وەکو مۆدێرنیتی و مۆدێرنیزم جا لە ینی ئەلمانیەت وەک ئایدۆلۆجیا هەڵگری دیدێکە بۆ دین کە پێی وایە وەمە خاڵی سەرەکیەتی پێی وایە دین نابێت بەشێک بێت لە ژیانی گشتی
و ابيت دين كرد ببيتو بو پيوندي كي شخصي تايبت لنيوان كسي ايماندار لگل خواكي خويدا يعني مثلا اصل سوشياليزم دا بيروكي سركي سوشياليزم بريتيا لنماني چينا جوازي چيناتي و نماني كم تازور ملچيتي تايبت لنازيت دا لنازيزم دا بيروكي سركي بريتيا لهس پرستي و پاكش را گردني نجادكان لا ناسيوناليزم دا بيروكي سرشي بريتيا لا دروس كدني نتوا و پاراستني نتوا و ببمشيوه لا سيكولاريزم دا بيروكي سرشي وكو ايديولوجيا بريتيا لا اوي دين ابيت تنها كرد ببيتوا بو پيوندية كي شخصي ناوشي روحاني لبيني تاكا كساكا خوي خدا دا يعني ودا خوازية سرشكي دي طبعا بو اوي اما بكا داواي چي اكا داواي اواكا كا دين نابي لناو سياستا ابي دين نابي لناو دولتا ابي دين نابي لناو یاسا دانانا هبه دین نابه بشک به لجیانی گشتی همه بطیبتی بچهت دروی سیستم اخلاقی کن بچهت دروی شوازی برخوردی مروف لگل دنیا دورو برکی دا و الترناتیویه بوان وزن زنست شونی بگریت و شوازی تازهی اخلاقیات شونی بگریت و او خاله چت یعنی وکو ایدئولوژیا بریتیا لو خواسته که دین نابه و رول گشتیانه بگریت با پروسکه شی چونه؟ باگو پروسکه چیه؟ پروسکی بریتیا لجور یک لروانین بو اوی دنیای مدرن چون دیتا که او چون دروز دبیا پروسکی با علمانی بون یعنی لدائق بونی دنیایک کتیای دا دین بشی که زور لرولو تواناو دا صلاتکانی لده سداد بو نمونا لگل حتن که ای زانستی تازه دا ایتر لزانستی پزیشی و بیگره با زوی ناسی با استیر ناسی او تفسیر دینی که جاران با دنیا و با گردون و با مروف و با مشتانه بو اکوه و نمینه با نمونه لگل حتنی سیستمی تازه خوندن لکتاب خانه سرطایی و با تاگات زنکو کن که او دیت پیشوه سیستمی چی خوندنی دینی هیا که لسر فقیتی و ملایتی و مشتانه لناو چی همایش کردو او سیستم اکوه لگل حتنی دزگاه تازکانی وکو دادگاکان و داور و محامی و مشتانه دا او رولی که جاران دینی بینی ل مسئله چاره سر کردنی کشی نیوان خلق و کشی کمالایتی و شر و اجاوی بینی لناو کمالگاه دا ایست او چوت ناو دادگاکانه و با کورتیکی پروسی با علمانی بونی دنیا وصفی که دیاری کراوی لدائق بونی دنیای مدرنه که با پی ام وصفه دین تواناکانی لزور اصلا دست داد لأستی عبوری لدست داد یعنی عبوری تازه عبوری اگنیه شرعیتی خوی لدین و بینه لأستی دزگایی لدست داد یک دنیا دزگای تازه لخوندن و بو اوانی تر لدائق بون که دین رولی سر چی تانه بینه معرفه چی تازه لدائق بید که معرفه چی دینی نیه روانین یک بو دنیا بو انسان بو اخلاق با مشتان لدهی که بیه که رگزکانی لناو دین و نهن هم پروسه به معنیک لمعنیکان پروسه به علمانی بون یعنی پروسه به مدرن بونی کمال گرده طبعا هم هر دو دیوکه یعنی علمانیت هم وک ایدئولوژیا و هم وک پروسه دوائی جر ابنا سردستی کمال ناسکانه که بس یکین ابیه به پردهیم ابیه به پردهیم زور باشه استا امدازم که برزد و ابزار ماوی چندین سال سر کتاب کرد کدومیه؟ و حالا صدای نوزده همیشه او دست پیک کرده و حالا فلسفانی و کو هگل و فویرباخ و نیچه و مارکس و آگوست کومت و آنها پیم خوش بود که یک به یک باسیم که یعنی مثلا لرگ یعنی هگل چون او مسئله هنر آتا میدانه اگه فریای همی هم کردیم بسه چاو بسه چاو از این لصده نوزده همیش یک لصده هر گرنگکان اینا و میجوی مروفاتی بتابتی لعاستی بیکردن و دعوا مثلاً فلسفه چی و کوهیگل رولی چی گرینگ بینه رولی چی گرینگ بینه لودع که فکر ابسته تو به میجو یعنی یکمین فلسفه که درزبونی فکر و درزبونی بیکردن و جهان بینی کن ابسته تو به سردم میجوی جیواز کن و مثلاً لایهیگل قناخ کاریبو میجو درز دبید لای او میجو با کمال قناغی جوازتی پره و عقلی مروف لگه شکردنی خویده با کمال قناغی جوازتی پره و لو قناغانه دا که و باسیکات دین قناغی منالی و سردمی منالی بیرکردنوی انسانه
يعني وقناغي كتيبر يوم رفاتي بوتشوني أو لسدي نوزام دا قناغي ديني تيبر عندوا وإستاد شوتا قناغي عقلوا عقلو زانستوا كأوانا توانا شيكت نوي دنيا وشيكت نوي ديار دا كان يعني هي ناكروا يعني قرنجي هي قلوا دايا أم دي دا ميرجوية بوناو دين خوشي أقوازياته مثلا لاي هيغل لراسي دا دين خوي بسي قناغاتيه بار يعني قناغي كان ناواني ديني سرشتي يعني قناغي سرشت لو قناغي دا كمروف ديار دا سرشتي كانا پرستي اد درخت پرستي عجالك پرستي هور بروسكا پرستي ام قناغي كي دريجة لم يجوي دينا بابو تشودي او دوايا قناغي أقوازياته بو ناواني بو ديني استاتيشي يعني أمانة بسيطه بسردمي رومانيا كان ويونانيا كان وكتيايا بونمونا خواكان لشيوي بيكرا بالنشان دريا أبن ببروجيكي هنري يعني برجسة أكرين وبيكريان بودروز أكرين لوا دردشن كدياردهيكي سروشتي بن بالكو بن بدياردهيكي إنسان كرت خوا لوا چهت دروا كبيناس نكري ولوا چهت دروا كدياردهيكي سروشتي گردوني نا پيناس كراو بيه أبي بشتيكي برجسة كإنسان خوي دروسي كدوا لپیکریا که با خواکانی یونان بود مونه و قناغی سیمیشان آنیا دینی وحی اوی که ایترتیا خواب آبیا با بناوریشی مفارق لدروی دنیا دا و نوانری خوی نری بنا روایتی لفرمی پیغمبر کنده ولیم قناغه دا دین تر رادیک اقلانی آبیا بالام هشت دا که قناغی منالیتی برنا یعنی گرینجی که بهی گل و دایا لراسی دا گواست نوی ام دیده میجویه ام دیده که میجو وکو کامل قناغی جواز جواز بینید هم بوناو گشه فکر خوی لسر یکوا یعنی لقناغی دین و بو قناغی بلدز بونی عقل و هم لناو دین خوش یا زیاد لقناغی جاکات و اما بیر راسی دا ابی با بنمای بیرکرنوی بشه که زور زور لهمو اوانی لسر دین وزدهم دا بیر لمیجوی فکر و و بیر لمیجوی دین کنوا با دو او دا فیور باخو نیچه اوانش اگر با کرتی زور زور با کرتی هر کمی کنوا ازانی یعنی فیور باخ کم تا زور لسر لسه همان دیار رواد، لسه همان میتود رواد. لای فیورباخ دین دیسان و پیوندی به قناغی منالی مروفایتی و ها و اویش او دیدم یه جویا گوازیت و بناو دین خوی. مثلا بون مونا فیورباخ باوری بویه همو دینکان باوریان به زندو بونو نیا. یعنی اوی کمروف زندو ابیتو امریت دوائی زندو ابیتو دوائی لد دنیای چی تر دا لپرسینوی لگل دا کریا ام دیده بودین به بوچونی او دیده چی تازه یعنی لا سردمی مسیحیت او دست پیه که بر لمسیحیت او همو دینه تر هبوه لهیچ ششان ده مسئله زندو بونه وی مروف و مسئله قیامت و لپرسین و ما بتشتانه بونی نبوه لبرو اویش یعنی اوی او خالی که فیورباخی که هاوشانه باوی که هیگلی که بریتیه لا گواستنوی او دیده میجویه با ناو میجوی دین خوی لسریک و لسریکی ترو يعني فيورباخ دين زور تون غريادات و بسيكولوجيا انسان هم او پيوايا انسان بوناوري چي انانيا ايگوئيستا يعني خوي زور خوش شوه و حزناكا بمريا و حزكات نيا لا خوشي چي ابدية بجي امانا هر هموي خمو خيال و عارضو انسانن فيورباخ پيوايا انسان امانا فريادات ناو دينوا فریدات ناو فکری خواوا، فریدات ناو فکری بهشتوا، بو اوی لپس خاله سریشه کلا اوی، حالا بوی لدین تیاب گین نابه سری آسمان بکین و نابه محول بین لخوات تیاب گین نبید لسیکولوژی انسان تیاب گین. با اوی بدو اوی داد گین نیچه یا نیچه؟ نه با رنگ لدوای اما با مارکس گرین بیه لبروی ل مارکس به همان شیوی فیورباخ تصوری لسه دین اوی که قناغی بر لدروز بونی زانستو قناغی برکردنوی خرافی و قناغی سحر و امبابتش دانه ها بلا مارکس پیوه دین رولی که سایکولوژی و رولی که سیاسی زو گرنگه بینه با اینجا یکات و رول سایکولوژی که لوا دایا بمروف جار یک لدلنیایی و جار یک لدلدانه و برانبر با پجارکانی دنیا بخشه و رول سیاسی کشی لوا دایا که دا صلاح داران اما بکاره اینن با بو اوی با به خلق بلنی و تحملی ام دنیا بکن قینام دنیا دنیا چی نا یکسانه پریتی لا نا یکسانی پریتی لا خراب کاری بچو سانه و بلام دنیا چی تر هيا پرفکت به چشه ای ما دوای تر مانه چین بو شونه او خالیکا لا مارک گرنگو جاکاتو لا فیورباخ او لا راسیدا
يعني ماكس تماشي دين ناكا وكو دين خوي ماكس دين بستيته با او جينغا كومالاتي كدين ديتاه هو برسياري سرشي لا ماكس اويا لبرتشي مروف وبرت لبرتشي جينغي كومالاتي بيستي بدينا واو راسه خو ليردا جابيته ولا لباتي نقدي لباتي ويرخنا لدين كاين ابي رخني او كومل جانب كاين كبيستيان بدينا وبدواي شرعيتي خوان لدينا قرن واي بس يتو بالملاني تشينات يوم باب تشتنو بكورتي كي امانه هميان باوريان با بويا كدين قناغك بجمان يشتوا يا لاني كم اجب جشما نيشت بيتو استاكل الدنيا المودرنده برو لاوازي اروا وفورمي تازي بير كردنا ولدايك بوا وجوري تازا لعقل وعقلانيه لدايك بوا كوانا قابل لمشنا شويه زور باشا جناب لبيوندي دقل دروزبوني او بارادايمي علمانيات باسي سرهلداني ديسيبليني كيبلين ديسيبليني كومالناسي يا سوسيولوجي دكي لو بيوندي دا او مساله شون شي دكي يعني وقت لصدي نوزل بولاو از این سه چارچوب اکادمی داره تا دیسپلینی که تایبتی. از این ام ام مشتانه همونیم ام ام روانی نه بودین که پیوندی با منالی مروفاتیو هی و قناعه که لپشتمانه ویا و شتیک تیپری و تعلای نیتش اگات سر باسکردن وی که خواه مردوه لسدی نوزده ما خواه مرید و انسان بیا ببونه و ریشی تنیال نرژیان و منا دوایتر لسدی نوزده ما گرانه چیز وگرن دروز دبی ایش لدایک بونی زانستی کامل ناسیه و لسردستی کسانی که وکو اوگسکونت یا ودوایتر لسردستی امیل دورکایبو مکسوی برومانا ام لدایک بونی زانست کمالایتیان دیسان و ورچرخانی که گورا لفکری انسانی ادروز زکاد تا سده نوزده هم بشی زوری فکری انسان و مجوی بیر کردنوا گرانا بدوای سیستمی که سیاسی ایدیالیا لأفلاطون او دست بیه که کام سیستمی سیاسی باشترین سیستما کام دستور باشترین دستورا کام سروک باشترین سروکا و ام فرمه لبیر کردنوا لسده نوزده هم در راسی در لسر دستی زانست کمالایت یکانه کجره و یک پرسیاری سرچین و کمال ناسی بریتی لوی او دنیایی که لیستا در دروز بوا چیه یعنی پرسیاری که لوی که ایمه چه دنیا چون دنیا چی ایدیال دروز بکنین در گره بو اوی ایمه لچه دنیا که اجین پیکاتا که چونه پروسی او پروسه تازانی که لنا ام دنیا در حیا چین و کامانن و سده نوزده هم و ممانزانین سده دروزبونی شاری گوره سده دروزبونی دهنانی تکنولوژی گوره سده دروزبونی دولتی نتوهیه که دولتی چی تازه لمرژی مروفهیت یا سده دروزبونی و لدهیگ بونی تاکه کسا وکو بونواری چی خواهد ماف وکو بونواری چی بونواری که گرینجی چی هجگاه گوری پیدرید لسده نوزده هم ده و لیوه یکی یک لخصلت سرچکانی لدائق بونی زانستی کمالناسی بریتیه لکولینو لدین و بریتیه لحست کردن بو هست میجویی که گران یک لناو دین در روی داوا و پیویست ما باوی ایمالم گران کاریتی بگین و تیزی با علمانی بونی دنیا لا سده نوزده هم در لناو زنست کمالایت یکانه بنامکی لیودیه تما زنست کمالایت یکانه سده نوزده هم بگو من لجر کاریگری دروز بونیان لجر کاریگری کسانی وکو نیچه و مارکس و فرباخ و هیگل و اوگسکونت و امانه بو یعنی و نیه لوان دعب رابید بشی زوری روانینی اوان بو دین گوستراتو بو نو کمالناسی ولی نو کمالناسی ها بشی یک دروزه به نو کمالناسی دینه که بدرجه ای روشگاری که یک گاد رژیه چه که لباسش سرچکانی ناو زانستی کامل ناسی ولی ودا بوی که منجر امتیا زیب علمانی بونی دنیا سرتکانی در کوتنه در کویر لای ماکس فیبر و دوایت لای کسی چی وک باشه اگر لکه سر بود چون کانی ماکس فیبر هندک زاتر چون کود زانین اویج و کو کامل ناسی چی گوره یعنی زور تأثیریه بوله مثلا ای پروسی پیش کوتنه فکر دا هندک لو چارچوی دا که بود چون کانی اول دوباره اول کتیبا که دا چون شیکر دوتا خوی اگر پیش مکس فیبر ایما این معنی دورکایم امیل دورکایم بله از اینی لای دورکایم لراسی دا کمالگای مدرن که لدائی گبه لسده نوزدام دا تو شی کشه یکی سر چیه بیتی روی اتقیتو بر روی کشه یکی اجگان سر چیه کشه امیزانبونی کمالایتیه لای دورکایم کمالگای مدرن کمالگای چه پرتی لجیوازی
حسن دزگای جیاوازیتی ها، هزی کمالایتی جیاوازیتی ها، پیشه جیاوازیتی ها، جاران پیشکانی پیشه ناو کمالگا تقلیدی و سنتی کن کم بونی، حسن درتاشی ها بوا، بازرگانی ها بوا، آسنگری ها بوا، کمال شته بون، بلام لگل حتنی کپیتالیزم و سرمایه داریا، جماره پیشکان، جماره دزگاکان، جماره هیز کمالایت یکان، شارکان، گندکان زو زو گوره بین، دانشتوان گوره بین، و امانا هر هموی هیزی زو جواز جوازن که دروز بین. اگر لقوناغی بر لمودیرن دا و لقوناغی کمالگا تقلید یکانش دین توانای اوی هبو بید که بشه جوازکانی کمالگا به یکتری و ببسته توا، ببوچونی دور کهیم، لقوناغی مودیرن دا دین او توانایی نیا. لبر اوی بری جواز یکان زوزو گوریا و دین او رولی با نبیند و لگل وش دا در که این باوری با وی که اقلانیت و حتنی زانست و حتنی تکنولوژی و بنا جان بینی دینی و طاعتی خط نو چشه چی گورو لبر او او پیوای ام کمالگا مدرنانه پیویستیان به فرم چی تازه حریکاری کردن هیا و ام فرم فرمی دینی نیا و او نوینه هریکاری ارگانی، یعنی جور یکل هریکاری اوی مثلا من یم با ایره با ستودیو یا بولای تو برنامه دروز دکی تو پیویست به چه که کلیر آمده بید قصه لبرنامه کدب که من کتیب یکم نوسی و پیویستم به چه که لسر او کتیبه کومل پسیارم لیب که با اوی بچونکان اینا او کتیبه کم روم کم با خونران لیر او لکوملگای مدیرن دا خلق زور پیویستیان به یکتریه و ام امش جور یک لحریکاری دروز دکات جواز لو حریکاری که لقناقکانی پیشت دادین دروسی کردوا بلام هاوکات پیگی دین لای درکایم لقناقی تازبونه وی کمال عیدی دا با طاعتی لوازه بیم اگر لیو بچین با مکس فیبر طبعا فیبر گرنگتره یعنی گرنگتره کمال ناسی دین لای مکس فیبر قرستره و کاریگری لسر کمال ناسکانی دوای خوشی اجگاه گوره لای فیبر کمالگای مدرن کمالگای چی عقلانیه و مروی مدرن مروی چی عقلانیه عقلانی به معنای چی؟ به معنای اوی به فکری خوی اخات کار پلان دانه بیرکات و حساباتی وردکات بو اوی هر امان جکهیتی بیو پی بگات یعنی امان جکهی به اون نیه بله خواه بوم رگا خیا دین بوم رگا خیا پیاوی چی دینی رگا کم پشانه نه مروی عقلانی که لدنیا مدرنه لدهگه به مروی که حساب کات یعنی خواهنی عقلی که خوی تحلیل کات خوی لگدانه و کات و خوی در انجام کن به دزدهیند و خوی امان جکانه کات و کمالگاه کشه به کمالگاه چی لو بابته یعنی به کمالگاه چی سرمایه داری کتی های عقلانیتی و حساب کردن و بابتشتان زور بیزه بیم لسر ایشی که و مکس فیبر بوچونی چی هیا باز لوا که لدنیای مدرن دا دنیا لسحر دا عمل ره یعنی جهانی مدرن جهان یک دا عمل را و لسحر لکات یک جهانی بر لمدرن جهان یک بسحر دا پاش را و با بیرکدنوی سحری دا پاش را و بیرکدنوی دینی با بوچونی مکس فیبر بشه یک لو بیرکدنوی سحریه که لقناق کانی پیشتره لمجیم رو ویدیه با اینجا لپالا وجده باس لکوملک فرمی تازه دا صلاته که و سه فرمی دا صلات یک جهه که توی جان دا صلاتی تقلیدیه که دا صلاتی که ویراسیه لباکو با کر و مشروعاتی که مشروعاتی چی دینیه و پیاو دینیه کن رولی سری چی تیه بینن فرمی دومی دا صلات که باسی که فرمی چی کاریزمیه که تیه کم تازور هند یک بیرکرنوی خرافی و شتیگ لدین و امانه شکا بلام خالی سره چی لده صلاتی کاریزمی ده لده شریعتی کاریزمی ده اویا سروک یا ده صلات دار بونواری چی بهیز رو توانای چی هیه که لطوانای مروفه اصایکانی تر دانیه و لبروه توانای یارمدی هریکاری کمالگاب که برو پیشکوتنی با لچشکانی چار رزگاری بکا چار سری چشکانی بکا لنخوشکانی چاچی بکاتو و بمشیوه فرمی سه همیان لا دا صلات که باز یکات نوینه دا صلاتی سیاسی یاسایی اداری اما ان فرم مدرنه که ایمه ایناسین که تیا یا بیروکراسیت هیا موظف هیا تیا یاسا هیا بو همو
کردیشی بیروکراسی بو همو فرمگل فرمکانی حکمرانی بو هر بریاری کاملا یاسادن را و دستور هیا یاسای حزب هیا یعنی دو خیکتیه دا دین رول نبینه بید شویک یعنی بو بخشینی شرعیت بم فرم تازهی دا صلات دین رول نبینید و لیرو بکشفی بری چکا لوانی که پی و دین لکاملا مدر نکن راستی دا او رولی نماوا کوملگایشی مدرن که عقلانیه مروفکانی تاکه کسی عقلانین فرم حکمرانیه که فرم عقلانیه لهیچ استگل و استانه دام کوملگایانا پیوستیم به دین نماوا و تفسیریشی با دنیای مدرن و با تاریخ بطیبتی با مجوی رجعوه استان لو قناغاجی و لو قناغی که عجی که دین پکی کوتوا استان بگینا رخنا لو مسئله رخنا ل المانيات براستيش او زور دوتر رادس بدك او بزن مني او فيلسوفي شي دانماركي ابو بنوي كيكي كيكا غار بالك او وبدوا اويج دا الكسي توكفيل وانا لو انا اجر بكورتي چونكو دبل كاتكش دبل سو از اني شونا يعني بكورتي كي اجر مي ويتا صوت مو زوك زوكورتي كما هو اما على سدي 19 هم دا كومالك نوسر و کمالک بیار فیلسوف زنای سیاسی لدای کبن و آوان پیان وایا که اما سردمی چی تازه این ولو سردم تازه داشتن شن بودینی دین پیوندی با قناعی من علی مروفاتی و بجوانش تو زنستی کمال ناسی لدای کبیه ام بودشونانا کاتا کمالک تزی سوسیولوژی و کمال تزی کمال ناسانه که با بدرجهای سدی بیستم تا بدرجهای نتا سالانی شصی سدی بیستم زور بال دستن بله بله هم هل سدی نوزدهم ده یعنی خلکانی که هن بمشی و یه برانبر به دین بیرون کنن. بله من پردازیم که دروز دبیم پردازیم آلمانی. آوان دبه هزا، آو خلکانی که بمشی و یه بیرون کنن لس دین از دم دم وای که یه جا دریش پرای زخرن. یه چیکل وانا آو فیلسوفی که تو باز کرد که کارت فیلسوفی دانی مارشیا. آو اصلا رک پیچوانی امتیاز آلمانی بونه بیرکاتو. خوی نوسین کن که کرگات لعاستی که رخنا گرتنی اکو بگجات شنوایی که راست خوی هیگلا و بگجات شنوایی که اوگست کنتیش اوگست کنت اویش کبریک بو باوری وابو که مروفایتی بسی قناغتی پره قناغی دین قناغی میتافیزیک و قناغی زانست او پیوه سده نوزدم قناغی زانست تیایا مروفایتی کامل بوا و کوچون یعنی قناغی دین یکسان با قناغی منالی قناغی میتافیزیک یا فلسفه قناغی گنجیا و قناغی لدایکبونی زانست قناغی کاملبونی مروفا وای دبینه بلان کرکیگارد بر پرچی دیگه کرکیگارد رک پیچوانه یکات و کرکیگارد داله نه ایمه لما یجود اسیه جور مروف معنیه یکی که ناوانی مروفی استاتیکی یعنی او مروفی که دوای چیجه کهوید دوای حزو آرزو چیجه کهانی خویه کهوید ببه هیچ رگرک و همو نبریاری نمتماری پی اکرید بمروفا و نا اتوانی پشتی پی ببستی و کسی چی زور ایگویست زور انانیه خوی خوشوه و عاشقی حزو چیشکانی خوی بوا هم انسانا ناوانی انسانی استاتیشی و امی علیه لقناخکانی سرطای مروفایتی های بلام نم رو شهر هن بلام هم بر همی قناخکانی سرطای مروفایتی انسانی دومیان ناوانه انسانی اخلاقی حالا قناغی دوم دام انسان استاتیکی گشا که به انسان گبه به مروفی چی اخلاقی امروف اخلاقی کمال یک مبادئی هست و کمال یک پرنسیپی اخلاقی هست که ویلی که تا راده یک بر پرس بید اتوانی متمانی پیب که باوشی ویا نگره بدوی تیر کردنی حز و عرض و کانی خواه و کو انسانی استاتیکی کرد اما قناغی دومیان قناغی سه همیان بالاترین فرمی مروف ناوانیت مروفی دینی و مروفی دینی او مروفی که شتکانی دروی خوی لخوی گورت را بینه خدایا گا بینید و پیوایم خدایا اکاری سرچیم خدایا بریتی لپیاده کردنی عدالت و یکسانی و امبابت شتانه و مروفی دینی او مروفی که خوی لبی رکات و لپیناو ایدیال گورکان آجی و اما ایم برای آوارین اصلا کرکیگارد باوری با ویم میجوی ایم برای ابی میجوی یک بیت برای او این برین برای توکفیل یعنی اما دینه اما بس موی اما ناتشت نه او بتر پردازیم علمانی او یعنی و با تعطی برای زخرب توکفیل کابریج فرانسیا چه با آمریکا ل آمریکا بدوي آوا گرید
خەریکی شیکردنەوە و لێکدانەوەی سیستمی زیندانەکانی ئەمریکا بێ بۆ ئەوە چێ خۆی لە ڕاستیدا بەڵام لێ تەماشا کات کۆمەلگای ئەمریکی لە سەدەی 19دا کۆمەلگایەکی هێجگار هێجگار دینیە و تەماشا کات دەیان ڕێکخراوی دینی هەیە کۆڕ و گروپ و کۆمەڵەی دینی هەن کۆمەلگاکە خۆی دینیە پیاوانی دین ڕۆڵە بینن و و و یەکەم دەرەنجام کە پێیگات ئەوەیە دین ئەمڕۆ لە کۆمەلگای ئەمریکیە کە یەکێکە لە کۆمەلگە هەرە مۆدێرنەکانی سەدەی 19 ڕۆڵێکی کۆمەڵایەتی تەنانەت سیاسی و ڕەمزی و ئەخلاقی هێجگار گرنگ لەو کۆمەلگایە دابینێ کە و ئەوەی کا بە بەشێک لەو تێزەی خۆی کە تێیدا مەرج نییە کۆمەلگایەک کە مۆدێرن بێت تازە بێت دینی تیانە بێت بەڵام ئەمە ناچێتە ناو ئەو پارادایمەوە کە وەکو باسم کرد و مە دوایتر کە ڕەخ ناکرێ لە ساڵانی 60دا وردەوردا ئەم ینانە ئەم جۆرە بیرکردنەوانە گەنج باسی تالکوت پارسۆنز و داوید مارتینجی دەکەی لە کتێبەکەدا ئەوانەش هەر لەو کاتەگۆریەوە ئەوانەش هەر لەوانە نەزانی ئەم دوانە ئەمە هینن بە تایبەتی پارسۆنز ئەوە کابرای کۆمەڵناسیەکە ئەو باوەڕی بەوەیە ئەو کۆمەڵگا وەکو لەش لەشی ئینسانە بینێت وەکو لەشی مرۆڤێک هەر پارچەیەک لە پارچەکانی لەشی ئینسان وەزیفەیەکی دیاریکراوی هەیە ئەرکێکی دیاریکراوە بینێ دڵ ئەرکێکی دیاریکراوی هەیە لووت ئەرکێکی دیاریکراوی هەیە گەدا ئەرکێکی دیاریکراوی هەیە دینی شوا بینێت دین بە بۆچوونی ئەو پەیوەندی بە خورافەت و بە سحر و بە بابەتە شتانەوە نییە دین وەزیفەی دیاریکراوی هەیە لە ناو کۆمەڵگادا و ئەو کچووکە خۆی لە ئەمریکاداژی بە ئاسانی ئەبینێت کە دین چ وەزیفەیەک و چ ئەرچێک تا ئەو کاتە لە کۆمەلگای ئەمریکیدا بینێ و لەبەرەوە ئاویش نیسانەوە ناچێتە ناو پارادایما کە بە پارادایمی بەعلمانی بوونەوە باوەڕی بەوە نییە ئەسڵن کە دین کورد ببێتەوە بۆ پەیوەندیەکی شەخسی لە نێوان تاکە کەس و خوداکەیدا چکە ئەو خۆی لە بەرچاوی خۆیدا ناو کۆمەلگاکەی خۆیدا لە ساڵانی 45 سەدەی 20میشدا ئەبینێت کە دین ڕۆڵێکی گرنگە بینێ لە ژیانی خۆزێ کازانۆڤا باسیش دەکەی بۆ بزانم ئەمانە ئەم یەکێکە لەوانەی کە دوو قۆناغ لە بیرکردنەوەیان هەیە ئەگە باشم لە بیرما بێت کتێبەکە لاپەڕێک کازانۆڤا لە کتێبی یەکەمیانە باس لەوە کات کە تێزەی بە ئەلمانی بوونی دنیا نیوەی ڕاستە نیوەی ڕاست نییە بەڵام لە کتێبی دووهەمیانە لە ساڵی 2010 نووسێت بە تەواوەتی ئەڵێ و تێزەی ڕاست نییە هەموو گریمانەکانی تێزەکە ناڕاستە یەکەم دین لە کۆمەلگا مۆدێرنەکانە پەراوێز نەبووە نەچۆتە دەرەوە دووهەم دین لە زۆر شوێنی دنیادا تەنانەت لە ناو خۆراوە خۆشیدا ڕۆڵی سیاسیە بینێت پارتی دینی هەن لە پەرلەمانەکانی ئەوروپادا لە زیاد هێزێکی دینی ئامادەیە ڕۆڵی سیاسیە بینێت دین بەشێکە تاکو ئێستاکە لە هەندێک لە ئەخلاقیات هەندێک لە بەشێکە لە سیستمی ئەخلاقی حتی هەموو سیستمەکە نیە بەڵام بەشێکە لە سیستمەکە یعنی ئەو تێزەی کە پێی وایە دین کورتە بێتەوە تەنها بۆ پەیوەندیەکی شەخسی لە نێوان ئیماندار و خوداوەند خۆداکەیدا و دینە بێ بە دیاردێژی پەراوێزی کە تێزی سەرەکی پرۆز بە ئەلمانی بوونی دنیایە باوەڕی پێی نامێنەوە یەکێکە لەو کەسانی کە ڕەخنەیەکات بڵێ پیتەر بەرگریش هەیە وە نیە پیتەر بەرگەر یەکێکە ئەویش سێرە پیتەر بەرگەر لە ساڵانی 60دا یەکێکە لەو کۆمەڵناسانەی کە بەرگریەکی سەرسەخت لە تێزەی بە ئەلمانی بوونی دنیاکە و لەو دیدەوە نووسێت لە دیدی بە ئەلمانی بوونی دنیاوە پێی وایە کە دین لە کۆمەلگای مۆدێرنا ڕۆڵە نابینێت و پێی وایە بە ئەلمانی بوونی دنیا و ئەلمانیەت خۆی بەشێکی هێجگار هێجگار گرنگ و سەرەکی پرۆسی تازەبوونەوەی کۆمەڵایەتی و سیاسی و فەرەنجیە بەڵام لە ساڵانی نزیکی ساڵانی 2000دا ڕێک واز لەم تێزە هێنێت و پێی وایە کە مۆدێرنا و تازەبوونەوەی دنیا ئەلمانیە دروست ناکە بەڵکو دوو شتی تر دروست دەکات هەموو پرۆسەیەکی تازەبوونەوە مانای هین نییە پەراوێزخستنی دین و لاوازبوونی دین نییە بەڵام مانای دوو شتی ترە یەکەمیان دروستبوونی گومان و دروستبوونی لە دەستدانی دڵنیایی یعنی هیچ پرۆسەیەکی تازەبوونەوە نییە لە دنیادا مرۆڤێکی دروست نەکرد بێ گومانکەر بێ
و مروری چی دروز نکرد بیا که کاملا یک دلنیایی ها بود ولی کاملا گانی پیشوتره کاملا گایی ساده بود و کاملا گایی بود خالق کانی زوری اکتیان ناسی و شارکان گوره نبود پیشی زوری تیان بود دزگای زوری تیان بود فرم حکمرانی که بهم شوی امر آلوز نبود جوری که دلنیایی ها بود که دنیای مدرن نه دلنیای نامینت ما خالی خالی دو همیان کباسی کرد بو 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 لپیوندیا بدین و زوگرنگا ما چون که دین دلنیایی بخشه یعنی انسان که تو کاملا گایی کت هبید یچګل ایشکانی او کوملګای چې له برهمکانی ته مو کوملګای برهمی زوره بل مې چې له برهمکانی بریټی بل د برهمنانی نادلنیایی او کسې ګومان کړ او کاته دین اتوانی هاریکاری او کسې ګومان کړ په توشته کې بل خالي دوهم کبلای او ګرنګا بدله پیټربرګرو اوا کوملګای مدرن کوملګای کی پلورال یعنی هیڅ کوملګای چې مدرن نه پر نه بیت لا خلچی جیاواز بیرکردنەوەی جیاواز، اخلاقیاتی جیاواز، تصوراتی جیاواز، خونی جیاواز، زمانی جیاواز. او هر ام جیاوازانه و دین یەکێکە لەوە. دین بەشێکە لە هەموو ئەو جیاوازیانە. یعنی مثلا تۆ لە کاتێکە کە بەش پیاوی دینیت هەیە لە کۆمەڵگاتە پیاوی دینیت هەیە پیاوی نادینیت هەیە کەسانێک تەیە ئەسڵا هەر باوەڕیان بە دین نیە کەسانێک تەیە ئامادەن لە پێناوی دینە خەڵک بکوژن کەسانێک تەیە نیوە دینین نیوە نادینین کەسانێک تەیە اشێ ڕۆژێک دینی بێ ڕۆژێکی کە یا لە سیاقێکی ترا دینینی بێ ئەو کاتی سواری تەیارە بێت و لە ترسا ئەبێ بە دینی کە دابەزێت تەیارەکەی نیشێتەوە هەستە دینیەکەی و ئیحساسە دینیەکەی لە دەستدا ئەو ئەتا ئەو شوێنەش ڕوات ئەڵێ هۆشیاری ئینسانی مۆدێرن هۆشیاریەکی پلورالە لە ناوەوە و دین بەشێکە لەوە یعنی بە کورتیەکەی پیتربرگەر لە قۆناغی دووەمی ژیانیدا باوەڕی بە تەواوەتی بەوە نامێنێت کە شتێکە بێ ناوی پرۆسەی زۆر باشە ئێستا بگەینە یۆرگن هاورماس چونکو دەرهەڵ ئەویش باسی کۆمەلگای دوای بڵێن ئەلمانیەت دەکە لەسەر ئەوە ژەگەر هێندێک زیاتر وەختی بۆ دیاری بکەین وەختیشمان نزیکەی دە دەقەیەکمان هابرماس زای هابرماس سێ قۆناغ لە گەشەکردنی هەیە بە تایبەتی لە پەیوەندیا بە دینەوە قۆناغی ساڵانی 67 ئەو قۆناغەیە کە تیایە تێزەی بە ئەلمانی بوونی دنیا وەردەگرێت و باوەڕی پێیەتی و ئیشی لەسەرەکات لە نووسینەکانیە یعنی باوەڕی بەوەیە کە دین جۆرێکە لە هوشیاری هەڵا و جۆرێکە لە خورافەت و باوەڕی بەوەیە کە هەموو پرۆسەیەکی مۆدرنیزەکردن و تازەبوونەوەی کۆمەڵایەتی مانای پەراوێزخستنی دین و لاوازبوونی دین و باوەڕی بەوەیە کە دین پێگەیەکی ئەو توێی نیە لە دنیای مۆدێرندا و باوەڕی بۆشە کە ئەبێ کورد ببێتەوە بۆ پەیوەندیەکی شەخسی لە نێوان تاکەکەس و خوداکەی خۆیدا بەڵام لە ساڵانی 80دا وردە ئەم دینە لایە گۆڕێتەوە و ئەو لەو قۆناغەدا باس لە باتیەوەی باسی دین کە باسی موقەدەسەکە و باس لەوە کە مقدس نانە لینگویستیفیکیشن ئۆف پیرۆزی بە زمان بوونی پیرۆزی مانەکەی چییە مانەکەی ئەوەیە لەوێدا فەنکشنێک بەو پیرۆزی بۆ مقدەسە دۆزێتەوە لەناو کۆمەڵگاکاندا و ئەو مقدس ئەکا بە شتێکی بەرهەمهێنراوی ئینسانی یعنی واز لەوە دێنێ باسی خورافەت و ئەو شتانە بکە بەمانایە لە مانەکان ئەبێ گەڕێتەوە بۆ دورکایم یعنی لە ڕاستیدا واز لە مارکس یعنی گەڕێتەوە بۆ دورکایم یعنی لای دورکایم دین فەنکشنی هەیە وینیە وەزیفەیە ڕۆڵێکی دیاریکراوی هەیە لە کۆمەڵگادا هابرماس بۆ گەڕێتەوە لەو قۆناغدا لە قۆناغی سێهەمدا کە قۆناغی دوای ینە 11 سپتێمبەرە قۆناغی سێهەم قۆناغەیەکە ناوێنێ پۆست سێکولاریزم قۆناغێکە تیایە باوەڕی بەوەیە کە کۆمەڵگا مۆدێرنەکان لە دین ڕزگاریان نابێ و لەناو کۆمەلگا مۆدێرنەکانە کەسایەتی دینی هەیە گروپی دینی هەیە ڕوانینی دینی هەیە بۆ دنیا و پێشی وایە ئەو کەسایەتی دینیانەوە ڕوانینە دینیانە مەرج نیە خراپ بن یعنی مەرج نیە ئەتوانن ڕۆڵێک ببینن لە دەوڵەمەندکردنی کەسایەتی ئینسانیە و کۆمەلگایەک دروست دەبێت پێی وایە کە ئەوەی بکە پێویستمان پێیەتی ئێستا چونە ئەو دیوی ئەلمانیەتە کۆمەلگایەکی پۆست ئەلمانی مانەوەیە کە تێیدا خاڵی سەرەکی تێیدا هاریکاریە یعنی مرۆڤی دینی لەگەڵ مرۆڤی نادینیە لەم کۆمەلگا تازەیەدا پێویستیان بەوەی جۆلە یەکتری بگرن و پێویستیان بەوەی هاریکاری یەکتری بکەن تەمەن ئەم دیدەی هابرماس ئالۆزە یعنی نێ من لێرەدا مەجالی ئەومان ڕەنگە نەبێ ئەمی باس بکەین بچکە ئەو باسی ئەوە کە مەسەن دین کابرایەکی دینی بەقەت کابرایەکی نادینی
ما في هي راي خوي لا مجالي گشتي على پبليك سفيرا لا روبري گشتي کوملگاكدا بله ما بون مونا لا مسئله هنا لا مسئله لا باربرديني منالا يتو لا لا اوروبا دا زانيد جن لا اوروبا دا افريتان لا اوروبا دا ما في اوان هي خوين سرورو خاوني لشي خوين بن يعني ما في اوان يعني هذيك ولاتي شتا وكو ايرلندا تا كوستا وجبجنا وبتا وجبجنا كرا بلان بلان لزور ولاتا كان او كرا وكتو مثلا تا تشوار حفتي نازم شش حفتي اتواني من على كلا باربري بلان لدواي او ناتواني من على كلا باربري من على كدي طب كم من على كنا اكيد هنا هو كاري داري كرا هي ببي يا سام ريخ كرا كبرا شي ديني لا هابرماس اتواني دجي ام بي ولا لا هنا لا روبري قشتيا لا روجنا مكان لا تلفزيون كان اتواني باش داربي بلا من اما دجيم نقله بروي بلا والله يومنا على خوا دروستي كردوا وما دام شي خوا دروستي كردوا اما بو مانيه بيكوجين باش ارغومنت بداخل وقتها كمان كمل تنزي كمان ما فيهم خوش بك باسي او بكيك درنجام قشتي كتابه كتشي سوالت بو بس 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 بام خلطه او بكم بك بلا ما كرتي بس اتشاو ازاني لا لا بمارس اويا ام بياو دينيا اتوانيت راي خوي بلات بلا مني بس يتو با تكست دينيا كانو نلي لا بري خوا او تو دينيا بي من الكوجينا بنا اتواني لم ارغومنت دينيا كات كي با ارغومنت جينا ديني لا رغي بلاي ما في باراسني جيان جان له مو فور مكاني دا به پاريزين به نالي شيناوسكي دايكو مرحل درنجامه گشتي كاني چه بو چوني من هم اويم كتابي من اي وي بي لي اويا يما لسدينو زدهمو پارادايم يكي بير كردنو هيا كوملك تي از هيا زمان يكاتو ته پيشوا هندي روانين هيا كه پي وايا دين ديار دي شي لاوچيا و پاراوي زبي و رولا لجياني سياسي و کوملايتي و فرهنجي دا نابينه درکوت است امامتی ازی بالا دست با دوادر زوربی زوری کاملا سکان و آنی خیلی فلسفی سیاسی هنر پشانی اند امتی از راست نیا یعنی ل مدرن ترین کاملا جای دنیا دا دینی تیه بله من کمی امالم معنای اول نیه مثلا امر اسلامی که اند کردستان ایکن راسته یعنی او دینی که ابی به بشیگ ل پروژهی دیمکراتی و ابی به بشیگ ل پروژهی کاملا جایی پلورال و پر جوازی او فورمال نیه لدین که الهی ما معنا او فورمال دین لایه ما لولات یم دال لسر تکفیر کردنو لسر منع کردنو لسر چپاندنو لسر مشتانه شکا یعنی پیوی دی پی بهز دین یکانی ولاتی یما هز دیموکرات نین بکه اما علی ما برگ دی وکیو دی بشی اشکرا به هز المانیکانی دنیا یما جدی سانو هز دیموکرات یعنی لو ناو چی یم ایت داد جین ولا کومل گای یما دابتابتی شتک بناوی دیموکراتیت او عقلتی دیموکراتیت او روحیتی دیموکراتیت او بونی نیا بلام چی هه شری سنگرجیری کرسی برانبر بیکتری دینی برانبر به نادینی علمانی برانبر به نا علمانی طبعا لم شرانه دا ابی اوج بلم کوملگای یم دا پیگ دینی که بهسره یعنی کوملگای یم دا کسی علمانی روبری قصه کردنی کمترا و روبری خو پاراستنی شی کمترا باشه من بلام روبری دی هرش کردنی دین با سر دنیا با سر تاکاکس با سر کسانیتر روبری که یجگار گارو ترسناک شه اوی من برگری لیکم بریتیا لا دروز دوزینوی چوارچویک بو ام جیوازیانی که ام رو کمالگای امیتی او نوچکی تی دایا و چوک ام جیوازیانه زیادره بن کمتر نابن یعنی ایما لپروسی تازبونه و دایی بو خنروی کتیبه که رنگ او پرشاره بیتی پیشه که بو چی بوچونو فکری هیچ بیرمندی چی دنیای مسلمانی که دانی اکتی بکن؟ لبروی سر جمعی پارادایمی علمانیت دروز بونا که لخوراوه دا دروز بو اما یعنی ام تیزانه باشی هر زوری لناو فکری اوروپی و هاتوا و دوائی تر بشکانی تری دنیا دا بلاو بونا توا بلام لناو چکده لخوشمند اما هم کسانی علمانی مانه کتیمی دکوره گوره هم نسا علمانیت نوسی و هم خلقانه که دینی معنی که رک به چوانه که یعنی شر که یه لناوچه اما صد سالی ربقه ل... یعنی لناسط و بیست و هشت و نزیکی صد ساله اسلامی کان لحسن به ناو جنی و به علمانیته و وکو اهریمن و شیطان یک نمایش یکن که سرچاوی همو ناشرین یکانی میجوی اون جور باشه که مروان بلا هم دیوی هم بس بجا بس دیوی هم دیویشان دیوی هم دیویشان بریتیه لو هرش گوری که علمانی کان بشکل علمانی کان ای که نصر دین و کو خرافت و سیاه باشه. باشه زور زور سپاس دکم برای مەریوان کانیه بو بش دارید ل راوش دا دعوای سرکوت نیست بود کم. سپاس. بینرانی خوشویست بم پیا ام راوشش من
داده کوچنین تاکو راوجه چدیکه لای اومه خوش.